ئێمە وەکو ژنانی باشوور هاوخەمی و هاوسۆزی خۆمان بۆ ئەو کۆمەڵکوژیانە دەرەبڕین کە سەبارەت بەو ژنانە کراون لە پاریس. ئەمە ئەکاتە ساڵ دە ساڵ تێئەپەڕێ بەسەر ئەو کۆمەڵکوژیەی کە لە پاریسدا کراوە بەرامبەر بە ساکینە جانسز و هاوڕێکانی. بەداخەوانێ کە لە 2022 شا ئەم دۆخە دووبارە بۆوانێ ئەم بارودۆخە دووبارە بۆوانێ. ئێمە وەکو ژنانی باشوور بە هەمان شێوە پشتگیریان ئەکەین و لەسەر خەبات و لەسەر ڕێچکەی خۆمان بەردەوام ئەبین و وەکو گەلی کوردیش پشتگیری ئەو بەرنامە و پەیامە ئەکەین کە ئەوان هەیانە. بێگومان پەیامی ئەوان گەیشتۆتە شوێنی خۆی و بە دروشمی ژن ژیان ئازادی لە هەموو جیهانا ڕەنگانەوەی تایبەتی خۆی هەبووە تەنانەت لە ئەمریکا ئەم دروشمە بەرز کراوەتەوانێ لە هەموو ئەوروپایا ئەم پەیامە بەرز کراوەتانێ بێگومان ئەو بەرنامە و ئەو پەیامەی هەیانە ئەوان گەیشتۆتە شوێنی خۆی ئێمەش پێویستە درێژە بۆ ڕێچکەی ئەوان بەین لەبەر لە ئامانجی ئەوەی کە بارودۆخی ژنان بەرەو پێشەوە بڕات و لە بە ئامانج گرتنی ژنانیش خۆی لە خۆیدا ترسێکی گەورەیان هەیە بەرامبەر بە ژنان وایان کردووە کە ئەو ترسەیان بە تیرۆرکردن و بە دەستدرێژی کردنە سەر ژنان و بە شەهیدکردنیان ئەیانوێ ئەو ترسە لە دڵی خۆیانا کەم کەنەوانێ بەڵام بەداخوانە بۆیان ناچێتە سەر ئەو ئەو ترسەی ئەوان هەیانە هەمیشە ئەبێ بەردەوام بێت لەبەر ئەوەی ژنان هەمیشە بەرەو پێشە ڕۆن ژنان هەمیشە پێشەنگن ژنان دروستکەر و بنیادنەری کۆمەڵگەن بۆیە هەمیشە ئەوان ترسیان هەیە لە ژنان ترسیان هەیە لەو خەباتەی کە ژنان ئەیانەوێ بیکەن ترسیان هەیە لەو بەرنامەی کە ژنان ئەیانەوێ پێشەنگی کەن چونکە ئێمە ئێمە ژن ئێمە وەکو دایک پەروەردەکاری نەوەکانمان پەروەردەکەری کۆمەڵگاین ئەو کۆمەڵگەیەش کە کە لەسەر دەستی ژن پێش کە ژن پێشەنگایەتی کات بێگومان کۆمەڵگایەکی وشیار دەرەچێت کۆمەڵگایەکە بێ کە تێئەگا لە دۆخ لە مافەکانی خۆی تێئەگا ئەرکەکەی چیە و مافەکەی چیە کەواتە بۆیە هەمیشە ترسیان هەیە لەو شۆڕشانەی کە ژن سەرپەرشتی ئەکات. ئەوان کە هەمیشە لە پێناوی ئەو لە پێناوی ئەوە ئەوەستنەوانێ کە دۆخی ژنان ناڵێم بوەستێنەوە کە بکەنەوانێ ئێمە هەمیشە دروشمان ئەڵێ ژن ژیان ئازادی واتە ئێمە بەکوژن ژیانیشمانەوێ و ئازادیشمانەوێت ئەوانیش ترسیان لەو ئازادی هەیە کە ژن داوای ئەکا ئەو ئازادی بۆ ئازادی نایە کە لە فکر و لە زهنی ئەوانا هەیە بەداخەوانێ تا ئێستا تێنەگەیشتوون ئایا دروشمی ژن ژیان ئازادی لە کوێوە سەرچاوەی گرتووە کە کە کاتی ئێمە وەکو ژنان ژیانمانە لەبەرئەوەی خۆمان دروستکەری ژیانین و ئازادیشمان هەیە ئەو ئازادیەمان هەیە کە خۆمان داوای مافەکانی خۆمان کەین خۆمان دەستەبەری مافەکانی خۆمان بین بۆیە ئەوان هەمیشە ترسیان هەیە لەو بارودۆخەی کە ئێمە ژنان داوای ئەکەن هەمیشە ئەوان سەرکوتکارن ئەوان وەکو ئەو پیاوسالاری کە لە ناو کۆمەڵگەکەمان لە ناو دەوڵەتی دراوسێیانا هەیە هەر ئەیانە بۆ پیاوسالاری خۆیانا بڕۆن ئەو چەوسانەی کە خۆیان چەند ساڵە سەری ڕۆشتن نایانەوێ ژن پێشەنگایەتی هیچ شۆڕشێک بکا ژن پێشەنگ بێ لە هەموو ئەو بارانەی کە خۆیان بیانەوێ. سەرەتا ژن دایکە، ژن مرۆڤە، ژن پێشەنگە، ژن ئەگەر بگەڕێینەوە بۆ قسەیەکی زۆر جوان هەیە ئەڵێ ئەگەر بڵێی پیاوێک تاکێک خوێنەوار بێ یەک تاک ڕۆشنبیرە بەڵام ئەگەر دایکێک خوێنەوار و ڕۆشنبیر بێ هەموو کۆمەڵگا ڕۆشنبیرە بۆیە هەموو دەسەڵاتەکان هەموو داگیرکەران لە ژن ئەترسن لە پێشەنگایەتی ژن ئەترسن بۆ خۆتەزانی ژن کە پێشەنگ بێ ئەچێتە بوارەکانی تر ئەچێتە مەسەن بواری سیاسەت و گرتنە دەستی دەسەڵات و ژن شۆڕشێکی سپی بەرپا ئەکا ژن دایکە ژن بۆیە هەمیشە داگیرکەران ژن ئەگرن بە ئامانج لە داگیرکردنەکانە لە سەرکوتکردنەکانە زیندانیکردن و کوشتن و بڕینە ژن ئەکرێتە ئامانج بۆ سەرکوتکردنی کۆمەڵگا بۆ داگیرکردنی زیاتر بۆ بەرەو دوا چوونی و پێشنەکەوتنی ئەو کۆمەڵگایە. لەبەر ئەوە سەیرەکەی تیرۆرکردنی ڕێکخرا تیرۆرێکی ڕێکخراو دانرا بۆ شەهیدکردنی هاوڕێ هەڤاڵان سەکینە جانسز و لەیلا و لەگەڵ فیدان ئۆغان کە ئەمانە ژنانێکی پێشەنگ بوون لە شۆڕشدا و ژنانێکی شۆڕشگێر بوون ژنانێکی ڕۆشنبیر بوون خاوەن هزرێکی فراوان و پێشکەوتوخواز و یەکسانی خواز بوون بۆیە ئەم ژنانە بە ئامانج گیران چکم تێکۆشەر بوون تێکۆشەرێک بوون لە پێناوی گەل و نیشتیمانە لە پێناوی گەل و نیشتیمان و یەکسانی ژن و پیاو و کۆمەڵگادا کاریان نەکرد پێویستە ئێمە ژن پرسێکی گشتیە پێویستە ئێمە هەموو ژن هەوڵی ڕۆشنبیری خۆمان فراوانکردنی هزرمان و. گرتنەبەری ڕێگای تێکۆشان و هینی ساکنە چانسس و هەموو ئینسانێکی یەکسانی خواز بۆ ئەوەی کە ئەبێ وەکو مرۆڤ ژن وەکو مرۆڤ بوون سەیر بکرێ چونکم یەکێ لە بەرنامەکانی پەیڕەو و پرۆگرامی سەکینە جانسز ژن وەکو مرۆڤ بوون، وەکو مرۆڤێکی یەکسانی خواز، ژنێکی ئاشتی خواز، یانی دایم ژن ئاشتی خوازە، دایم ژن بنیادنەرە، ژن ژینگە دۆستە، ژن پەروەردەکردنی خێزانە، ژن بەڕێوەبەری کۆمەڵگایە ئەگەر لە بنە لە بنەمای سەرەکی بوونی ژن کۆڵیتەوە سەیرکەی ژن بەڕێوەبەری کۆمەڵگایە بۆیە زۆربەی داگیرکەران ژن ئەگرن بە ئامانج هەر بۆیە سەکینە جانساز چانس و لەگەڵ لەیلا و لەگەڵ فیدان کە کران بە ئامانج لەو کۆمەڵکوژیە بەداخەوە هیوادارم ینی ئەو ڕێچکەیە بەرنەدرێت و ژنانی تر ئەو ڕێچکەیە بگرن بۆ ئازادی خۆیان بۆ پێشکەوتنی کۆمەڵگا ژن دەبێ ئازاد بێت چکم هەموو مرۆڤێک بە ئازادی لە دایکە بێ ئەوان ژێکێکیان لەوانە کە ژن ژیان ئازادی ئەو دروشمیان هەڵگرتە بوو و بڵاویان کردەوە ئەوە بەرنامە و فکری ئەوان بوو بۆیە ئێمەش وەکو ژنێک ئەو لەسەر ئەو ڕێچکەی ئەو بەرنامەیە ژن ژیان ئازادی چکم ئەمانە پێ دەستەواژەیەکن پێکەوە ناتوانانی جیا بکرێتەوە خۆی ژن ژیانە بەڕاستی ژیانیش بێ ئازادی نابێ.